ماوەی مانگێکە ساڵی نوێی خوێندن لە قوتابخانەکان دەستی پێکردووە، بەڵام زۆرێک لە قوتابخانەکانی سنووری ئیدارەی سۆران تاوەکو ئێستا گرفتی پەرتووکیان هەیە و زۆرێک لە قوتابیان پەرتووکیان پێ نەدراوە. دیارە تا ئێستا پێداویستەکانی پەرتووک بڵێن قوتابخانە وەکو پەرتووک تا ئێستا هەموو بەدەست ناوەندەکانی خوێندن نەگەیشتوون. پشێویەکی دروست کردیە لە هۆڵەکانی خوێندن. ئێمە ڕۆژانە دەرس ئەڵێنەوە قوتابی کە کتابی پێ نەگات مامۆستا نازانێت چۆن دەرسی پێ بڵێت و چۆن واجبی بداتێ. دڵەڕاوکێیەک لە ناخی قوتابیان دروست بووە. کە ئەمە جێگەی نیگەرانی ئێمەی وەکو یەکێتی مامۆستایانی کوردستان، دەبوایە حکومەت لە پلانی خۆیدا ئەم بابەتەی بە جدی ئیش لەسەر کردبایە. ئێستا هەند ئەوە لە پازدەی نۆوە دەرگاکانی قوتابخانە کراونەوە، قوتابیان هاتوون، مامۆستایان مباشەرەیان کردوتەوە بە پەیوەندیان کردووە بە قوتابخانەکانی خۆ دەرسیان گوتوتەوە. ئەوە زیاتر لە دوو هەفتەیە دەرس ئەڕوات، قوتابی دەرس ئەخوێنێ، بەڵام مەنهەجی لەبەردەست نەبووە. وەکو گرفتێک ئێستاش بەردەوامە. بەداخەوە دیتمان کە ئێستا لە زۆربەی خوێندنگاکان بەهۆی نەبوونی کتێبەوە کێشەیەک کە دروست بووە هەم لە لایەنی دەروون هەم لە لایەنی زانستیەوە کە خوێنکار ناتوانێتن بتوانێت بە شێوەیەکی ڕێکوپێک زانستەکە وەربگرێتن تەبەن ئەمەش سلبیاتێکی خراپ لەسەر خوێنکارەکانە بیتن هەم لە ڕووی دارایی و هەم لە ڕووی دەروونیشەوە لەوانەیە خانەوادەکانیان کەسوکاریان پەنا بەنە بەر مەلزەمە یان بۆ نمونە ئیستنساخ کە ئەمەش بارگرانیەکە لە سەریان دروست دەبیت. ئەگەرچی وەزارەتی پەروەردە بڕیاریدا لە دەستپێکی ساڵی نوێی خوێندن تەواوی پەرتووکەکان بە قوتابخانەکان بگەیەنێت، بەڵام تاوەکو ئێستا ئەم گرفتە چارەسەر نەکراوە، ئەمە سەرەڕای ئەوەی زۆرێک لە قوتابخانەکان گرفتی کۆنی بینایەیان هەیە. وەڵا لە هەموو پۆلەکان لەوانەیە تاک تاکە هەبیتن بەڵام بە سەرجەمی دەکاتە برێ سەتا بیستی نەهاتیە هەتا ئێستا. ئەمە ڕۆژانە گروپمان هەیە لە پەروەردەی سۆران متابعە دەکەین هەر پەرتوکەک بگات دەرحال دەچین وەردەگرین و دابەش دەکەین بەسەر قوتابیان من بەخۆم وەک بەڕێوەبەر لە قوتابخانە هی کۆنم هەبوو ترم هەبوو توانیم سەدی ئەوەکان بکەم بتوانم جێبەجێ بکەم بەڵام قوتابخانە دوورەکان بە ئاسانی پێیان ناگات. کەمی کتاب یاخود پەڕتووک لە قوتابخانەکان بە گشتی بۆ ئەو ساڵەکە تاڕاددەیەک بەڕاستی یعنی پەڕتووکەکان بە کەمی هاتیە لە هەندێک شوێنان لە سەتا چل لە هەندێک شوێنان سەتا شێست و لە هەندێک شوێناشیش لە سەتا هەشتا بێگومان لێرە کاریگەری هەیە لە لایەنی نەفسی قوتابی لە لایەنی دەروونی لە لایەنی پەروەردەیی. ئەم ساڵی خوێندن ملیۆنێک و 800 هەزار قوتابی هەن، 130 هەزار مامۆستای هەمیشەیی و 21 هەزار مامۆستای وانەبێژ وانە دەڵێنەوە، بەڵام گرفتەکان لە کەمی پەرتوک و خراپی بەشێک لە قوتابخانەکان گرفتن لە بەردەمی پرۆسەی پەروەردە و فێرکردن لە هەرێمی کوردستان. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.